بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين. کتێبی نازداری المنهاج فەسڵێکی کردووە، فەسڵەکە باسی چی ئەکا؟ ئاداب الخلاء، ئادابی چوونە سەرئاو. طبعا خەلا هەندێک پێیان وایە لە خلووەوە هاتووە کە شوێنی چۆڵ، هەندێک پێیان وایە خەلا لە ناو عەرەبا مەشهور بووە بەو شەیطانەی کە سەرپەرشتی ئەو دەسەکانەکە، وەها مەشهورە شەیاطینی ناو ئەو دەسەکان پێیان وتون خەلا، ئەڵێن ناوی ئەوانە. ئیتر تازە ئەم وشەیە بۆتە ئەوە، بۆتە ناو بۆ ئەو شوێنە و ئەو مەوقعەی کە تەخصیصە کرێ، دیاری کراوە بۆچی؟ بۆ سەر ئەوکردن. ئەفەرمێ یقدم داخل الخلاء یساره، کاتێک کە ئەچێتە ناو سەر ئاوەوە یساره قاچی چەپی پێشەخا، والخارج یمینه کە دەرئەچێ لە خلاء چی ئەکا؟ قاچی ڕاستە دەرەچێ. ولا يحمل ذكر الله تعالى، ذكر خوا جل جلاله بە هیچ شێوازی هەڵناگرێ لەگەڵ خۆیە. ويعتمد جالسا يساره، کاتێک کە دانیش اعتماد لەسەر چی دائەنێ؟ لەسەر لای چەپی دائەنێ، لەسەر قاچی چەپی. ولا يستقبل القبلة، ڕووناکاتە قبلە. ولا يستدبرها، پشتی تێناکە. ويحرمان بالصحراء، حرامە لە سەحرایە ڕووبکاتە قبلە یا پشتکاتە قبلە. ئەلێرە ئەم تعبیرەی ئیمامی نەوەوی ئاوا ئەگەیەنێ کە لەناو ئاودەسی شەهر نەبێ، تعبیرەکە وا ئەگەیەنێ. بۆ چونکە ئەفەرمێ ولا يستقبل القبلة ولا دوای ئەڵێ ويحرمان في الصحراء، وها ئەگەیەنێ. بەڵام لە حقیقەتی مەزهەبە ئاوها نییە. مەزهەبی خۆمانە لەناو ئەو شوێنەی کە تەحدید کراوە، تە دیواری هەیە، ئەگەر ڕوو بە قبلە یا پێش بە قبلە بێ قەی ناکە. فەرمایشتێکمان هەیە لە بوخاری مسلمە واریدە، ابن عمر فەرمێ جارێکیان چوومە یەکێکە سەربانەکان، سەیرەکەم پێغەمبەرگیان صلی الله عليه وسلم لە خەلایە، لە شوێنێکی مخصص کە دانراوە بۆ سەر ئەو، مستقبلا القبلة، ڕووی لە قبلە بوو. بە دلیلی ئەو فەرمایشتە ئەگەر ئەو شوێنەی کە چواردەور و دیواری هەیە قەی ناکە. واضحە لاتان چۆنە؟ بەڵام تعبیرەکەی نا لە سەحرای حرامە، نا لە سەحرا حرامە، بەس لە ناو داخلی خەلا قەی ناکە. بەو یان بە دلیلی ئەو فەرموودەیە ئەگەرچی تعبیرەکەی ئیمامی نەوەوی وەها ئەگەیەنێ، وا ئەگەیەنێ کە دروست نییە، بەڵام با بڵێن کەراهەتی هەیە و لە سەحرای حرامە، تقریبا تعبیرەکە ئاوا ئەگەیەنێ، بەڵام لە حقیقەتی مەزهەبە بەو شێوازەیە، احتیمالیش هەر تعبیرەکە ئاوا هاتبێ. بەڵێ. مەسەلەی مۆبایل ئەوە طبعا ئەو شتانە فەتاوای تازەن، شتێکتان عەرز کەم. ئەم شاشانە هەرچی هاتە سەر شاشەکە ئەحکامی زیندوی هەیە، هەرچی لە ناویا بۆ ئەحکامی شریتی هەیە. بۆ نمونە مەسەلەن لە ناو مۆبایلەکە هەموو قورئان هەیە، هیچ کێشەیەکی نییە، بەس ئەگەر شاشەکەت ڕووناک بێ و قورئانەکەی لەسەر بێ عەینەن حەرام. واضحە چۆنە؟ لەبەرو ئەوەی هاتە سەر شاشە حکمی زیندوی هەیە، ئەوەی لە ناوە حکمی مردووی هەیە. ئاوا با بڵێن ها شریت جاران هەبوو، خۆ شریتەکە هی قورئان بوو، لە گیرفان تا بچیتە سەرەوە هەموو ئەو مەجامعی فقهیوانە هەر هەموویان متفقن لەسەر کە دروست و ئیشکالێکی نییە. بەس ئەمانەی کە یەتە سەر شاشەکە خودی شاجاوێ شاشەکە ڕووناکە یا ئەڵڵایەک نووسراوە نابێت. حتی مەسەلەی ئەوەی مەسەلەی قورئانیش و بێدەستنوێژ و عەینی شتەکە مشکلە نییە کوژا، بەس بێتە سەر شاشەکە. ئێستا ئەوە جاری وایە بە حاڵ شتێکی بەرکەوێتە سەر شاشەکە نابێ، ئەوە پارەقەی ناکە، پارە مەجالی بۆ کراوەتەوە، بەس ئەوە پارە لەبەرەوەی زەڕوریاتە، بابەتێکی ترە. بەس ئەمە هیچ زەڕوریات نییە تۆ ئاەتێ شتێک لەسەر شاشەکە بێ، وە پێویستیش ناکە طبیعی ئەوەی بکەن. نە ئەذکارەکان پێویستەکە بەسەر شاشەوە بن، با بڵێ سەوتی ئەذکارەکان و قورئان و ئەوانە. ئاجا تۆ عەرزێکم، نە ئەوەی بێتە سەر شاشەکەش لەبەر ئەو حاڵەتانە نەبادا خوا نەخواستە بێتە مەسئلەی نەبوونی تەعظیم بۆ شعائری خوا. ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. حتى زیاتر بکرێ ئینسان لەو مەسئلە ئەدەبێکی زیاتر بەکار بێنە بەرامبەر بە کەلیماتی خوا و شەی خوا باشتری کردو چاکتری کردو. ئینجا ئەوەتمان ڕوو ناکاتە قیبلە، پشت ناکاتە قیبلە. ئینجا وەیەبعودو دوورەکەوێتەوە لە خەڵک، وەیەستەتیڕو خۆی ئەشارێتەوە لە خەڵک، ولا يبول في ماء راكد لە ئاوێکی وەستاوە باشە نابێ مەسەلەن میز و پیسایی بکە، وەجحرین کونێک مەسەلەن. درزێکی ناو زەوی نابێت لە ناو درزۆکن و ئەوانە، چونکە لە مەزەبی خۆمانە ئەڵێ مەقامی و مەکانی هەوامی زەویە، ئاژەڵەکان و مەسەلەن گیاندارەکانی ناو زەوی و احتیمال زەرێکیان بەرکەوێت، یان احتیمال ئەوان زەرێ بە تۆ بگەیەنن بەهۆی ئەوەوە. لە هەندێک ئەوەشە هاتووە کە احتیمالی هەیە ئەماکنی جن و شەیاطین و ئەوانەیە، بۆ ئینسان خۆی لەو درز و شتانە بپارێزێ. ئینجا وە مەهەب ریح، لەو شوێنەوەی کە هەوا دێ، باشە عینەن نابێ مەسەلەن ڕوو بکاتە ئەو شوێنەیە بەرەو ئەو شوێنە میسکە، چونکە ئەپرژێتەوە بەرخۆی. وە متحدث، شوێنی قسەکردنی خەڵک، شوێنی حەدیثی خەڵک، قسەی خەڵک. وە طریق، لەسەر ڕێگای خەڵک. وە تحت مثمرة، لە شوێن دارێکی بەردارە، یعنی شجرة مثمرة مەوصوفەکەی مەحذوفە، لەژێر دارێکی بەردارە. ولا يتكلم، نابێ قسە بکە لەسەر ئاو. ولا يستنجي بماء في مجلسه، لە خودی ئەو شوێنەی کە پیسایەکەی تیا کردووە، لە سەحرایەکە لە شتێکە، نەک سەر ئاوەکانی خۆمان ئەمڕۆ لەوێ ئاو ناکا بە خۆیان، تۆزێ ئەچێتە شوێنێکی تر نەبادا پرژی بەرکەوێتەوە بێتە مەزەنەی یان پیسبوون یان وەسواسی بوون، بە کورتەکە ئەکەوێتە شوێنێکی تر. ويستبرئ من البول، مەسەلەی ئیستیبراء زۆر مهمە. ئیستیبراء زۆرینەی وەسواسی ئینسانەکان لا ئەبا، ئەگەر زیادەڕەوی لە ئیستیبراءەکەی وەسواس دروستە بێ. لە مەزهەبی خۆمانە ئیستیبراء بە چی ئەبێ؟ بە دووشت، بە سەوت، بە دەست پیاهێنان. واضحە لەم دوو حاڵەتە زیاتر نی. کۆکەیەکە ئینەگەکە ئەوە شتێکی بەسیط زۆر سادە، نەک مەسەلەن کۆکەیەکی زۆر وانە. تەسەورەکەن لە مزگەوتی خانەقا فەقێ بووین، دیواری حوجرەکەمان بە دیواری سەر ئاوەکانەوە بوو، جاری وا هەبوو نەفەری ئەو شانیە لە دیوارەکە، ئەوە چی ئیستیبراءەکە تەپەی ئەهاو. دوای ما خۆیان تەپە تەپە چی، دوای سێ مانگ کۆمەڵە لەو حاجانە بۆ ئیستیبراءەکەن تون خۆیان کوتا بە دیوارەکە، بەڵام بۆی پاژمیز بچێتە دەرەوە. ئەو هەر نییە لە ئەوە بۆتە وەسواسی بووی، ئەوە ڕێک عەکس بۆتەوە. ئەجا لە شەرع لە مەزهەبی خۆ تەنها ئەو دوو شتەیە، ئەڵێ دەستی پیا بێنێ، ئەویش لە فیقه ئەفەرمێ چی؟ لە عجالەکە ئەفەرمێ عجالة المحتاجەکە ئەڵێ بە هێواشی دەست هێنە بەزە، چوو ئەڵێ هەتا بە زیاتر دەستی پیا بێنێ ئەگەری هاتە میزی زیاتر بێت. ئەفەرمێ بۆیە ئەوە یەک دووش ئەحەیەکی بچووک باشە، نەک ئەحەیەکی گەورە. ئینجا ئەفەرمێ ئەو ئیستیبراء، ئەوە ئەو ئیستیبراء زۆر زۆر باشیشە، چون ئینسان لە وەسواسی و لەوانە هەموو ئەکاتە دەرەوە. بەس ئەگەر زیادە ڕەوی تیا کرد یان زۆر لەسەر ئەو مایەوە، کە یەکە لە خەتەرە زۆر گەورەکان بۆ ئینسان زۆر لەسەر ئەو ئەوانە بمێنێتەوە، ئەفەرمێ لە هەردوو حاڵەتەکانە تووشی وەسواسی ئەبێ. کاتێ ئەچێتە ناو سەر ئاوە ئەڵێ بسم الله اللهم إني أعوذ بك من الخبث والخبائث، خوای پەنا ئەگرم بە تۆ لە خبث و خەبائث. خبث مذکرە، خەبائث مؤنثە، یعنی لە شەیاطینی نێر و شەیاطینی مێ. خبث و خەبائث ئەوەیە پیسی نێرەکان، پیسی مێکان، بەسی لە شەیاطینی ئینس و جن. وخروجه لە کاتی خروجا بڵێ غفرانەکە، خوای داوای لێبوردن لێ ئەکەم، الحمد لله الذي أذهب عني الأذى وعافاني، خوای سوپاس بۆ تۆ کە ئەو عەزیەت و زەحمەتەی لەسەر لابردن و نەجاتت دام. جا علەما فەرموون بۆچی ئەڵێ غفرانەکە؟ هەندێ فەرموویانە لەبەرەوەی لەو ماوەیە ذکر ناکە، هەندێ فەرموون نا، یعنی خوایە من لە طهارەی جەسەدی پاک بوومەوە، باشە لە طهارەی مەعنەویش پاکم کەرەوە، کە ئەڵێ غفرانەکە خوایە گیان لە پیسیەکی ناو لاشەم چوومە دەرەوە، لە پیسی گوناهەکان بمکەرە دەرەوە، ئەویان باشترە. اینجا مەسەلەی خۆ پاکردنەوە بەچی خۆی پاک ئەکاتەوە؟ لە مەزهەبی خۆمانە بم شێوازێ وەیەجب الاستنجاء بماء أو حجر، باشە واجبە لەسەری خۆی پاکاتەوە یا بە ئاو یا بە چی یا بە بەرد. وجمعهما أفضل، ئیمام النووی فەرمی ئەگەر کۆیان کاتەوە باشترە. وفي معنى الحجر، يعني ئەگەر ئاویش بەکار بێنێت و بەردیش بەکار بێنێ باشترە. وفي معنى الحجر لە معنای بەردایە چی؟ كل جامد طاهر قالع غير محترم، ئەبێت چەند صفەتێکی تیا بێ ئەو شتە. یەکەم جامد بێ، وشک بێ، طاهر بێ، پاک بێ، لە مادەیەکی پاک بێ، قالع بێ، ئەو پیسی هەڵکەنێ لای ببا، شتێکی محتەرەمیش نەبێ وەکو ئێسقانی مەسەلەن مردوویەک ئەوە نەبێ. طبعا ئەفەرموو جارێکیان پێغەمبەر گیان صلی الله علیه وسلم هەندێ تەپاڵەوانیان دا فڕێدا، چونکە پیس بوو، جنسەکەی پیس بوو، با ڕەقیش بێ، با هەڵکەنیش بێ، چونکە بێ طاهر بێ. جارێک ئێسقانیان دایە لە ڕوایەتەکە فڕێدا، فەرموو نە، بۆ چونکە ئەڵێن ئەو محتەرەمە، ئەبێ شتەکە بەو شێوازە بێ، ئەم چەند شەرتەی تیا بێ، ئینجا بە اعتیباری بەرد حساب بکرێ. وجلد دبغ دون غيره في الأظهر، وهروها پێستەیەک کە ئەگەر دەباغ کرابێ باشە، یان. دەباغ پێستەیەک کە دەباغ کرابێ ها قاعدەکەی ڕق ڕق بوو بێ ینی ئەزان چی؟ نا پارچە هینەکە پارچە دەباغەکە هینەکە نەرم نەبێ پێستەکە چکە بێ قالع بێ. ئەزان ینی ئێستا بە بیرمە یەکێ لە مامۆستاکانم لە پیریە ئیشکالی بۆ دروست بوو لەسەر کلێنس. حاڵتەکەشی زۆر ناتەبیعی بوو. جارێ بە منی وتیەوە بە کلێنس دروستە. منش بیرم کردە وتم ئەگەر ئێستا بڵێم دروست نییە تەمە لە مەزەبی خۆمانە دروست نییە. چونکە ئەو پێستەیە کە باس کراوە کە باس کراوە پێستەیەکی ڕەقە پێستەیەکی نەرم نییە. یعنی ئەبێ ئەبێ ئللا ئەبێ ئەو پێستەیە ڕەق بێ ئینجا وەکو بەرد اعتباری بەردی بۆ بکرێت. ئەگەر نە نابێ بگە پێستەکە نەرم بوو ئەو اعتبارەی نییە. ئێ کلێنسەکەش کە نەرمە ئەو اعتبارەی نییە لە شەرعە پێی پاک نابێتەوە. واضحە یعنی اکتفا ناکا بەوە ئللا ئەبێ بە ئاو ئەو کەسە خۆی پاکاتەوە. وتی ئەوە وەکو وەکو پێستەکە ئەو هەیە. منیش دڵم نەها بڵێم پێستەکە ڕەقە و نەرمە و ئەمانە قسەم لەسەر نەکرد. وتم با ئیشەکەشی لێ تێک نەدەم تخوا تۆزەی ماوە لە حەیاتە بتوانین نوێژەکانی ڕێک پێک جێبەجێ کەوانە. ئەولادەکانیشی خوا لێیان ڕازی بێ زۆر کە پاک و خاوێنیان ئەکردوانە بەس خۆی هەر لە مێشکی خۆیە پێی زەحمەت بوو. کوڕم مامۆستا ئیشەڵڵا دروستە و قەی ناکا و خۆ جلدەکە لە ئەسڵام و پیسە بە هین پاک بۆتەوە بە دەباغ پاک بۆتەوە ئەوانە. ئەیو ڕاستەکەی ئەیو ئەیو لە ئەسڵا ئەیو نەجاسەتی هەیە هەر ئەسڵەکە ئەسڵ نەجاسەتی هەبوو بۆ چا بەو نەجاستە دروستە بەوی تر بۆ دروست نییە. چونکە مێشکی بۆ لای ڕەقەکە نەئەچوو بۆ لای شتێک چونکە ئینسان لە پیری هەموو ئەو تەرکیزەی نامێنێ. بەس ئەسڵی ئەوە ئاگاتان لێ بێ وجلد دبغ جلدێک کە دەبغ کرا دەباغ کرا. ئەی ئەگەر دەباغ نەکرابێ پێستەکە هەرن ئەوە هیچ نابێ. یعنی پێستەی مردارەوە بوویەک ئەگەر دەباغ کرابێ قەی ناکە. دون غيره في الأظهر لا قول أظهر باشا لا قول كشا دباغ دباغ كراب نكراب هر دروزني لا قول ظاهرك. إيه إنجا باشە کەسێک کە بەرد بەکاربێنێ طبعا ئەگەر ئاوی بەکارنە بەس بەردی بەکار نەخۆ نوێژەکەی دروستە. ئەفەرمی بەڵام شەرتی ئەو بەردە چییە؟ ئەلا یەجف النەجەس یەکەم پیسەکە وشک نەبووێت چونکە کە وشک بوو ئیلا ئەو چارەسەریەکە بە بەرد چارەسەر ناکرێ ئەمە یەک. ولا ينتقل لە شوێنی طبیعی خۆشی تەجاوزی نەکردوێ لە شوێنی طبیعی خۆی تەجاوزی کردوێ مثلا ڕانی پیسی پێوە بێ بڵێ وەڵا بە بەرد لای ئەبەم ناکاتەوە چونکە ئەم بابەتی ئیستینجاء بابەتی پاکردنەوەی پیسی نییە. کە تە نەقل بوو بۆ شوێنێک تر ئەبێ ئەچێتە بابێکی ترەوە بای پاکردنەوەی پیسی تەنها بە ئاوە بە بەرد نییە. ولا يطرأ أجنبي وهروها ئەجنەبیەک باشە نەهات بێتە ناو ئەم بینەوە پیسێکی تری ئەجنەبی داخل بەم نەبوو بێ. بە نمونە مەسەلەن لە شوێنێکە پیسی تیا بووە باشە ئەم چوە میزی کردو بڕێ پرژی ئەو پیسێ بەر کوێ کەوتێتەوە بەر داوێنی ئەم کەوتێتەوە پاکی ئەکاتەوە ناپاکی ناکات چونکە ئەجنەبیکی تر هات پیسێکی تر هاتە سەری کێمێک هاتە سەری برینێک هاتە سەری وەلحاڵ شتێکی تر غەیری ئەو ئەوەی کە لە پێش و پاشی ئینسانەوە دەرئەچێ عەینەن ئەوە هەر هەمووی ئەچێتە بابی ئەوە کە شەرتی حەجەری تیا نییە و بە حەجەر نابێت تەنها بە ئاو ئەبێ خۆی پاک کاتەوە. بەڵێ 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 ئەگەر ئەگەر ئەجنەبی ئەجنەبی مەبەستی ئەوە نییە یعنی پیسایی کەسێکی تر نە حتی پیسایی لاشەی خۆشی بێ باشە بەڵام هی ئەو موقعە نییە. بۆ نمونە نا تۆ عەرزێکم ئەمڕۆ مەسەلەن چۆتە سەر ئەو بەیانی ئەچێتەوە عەینی شوێن ئەچێتەوە سەر ئەو پرژی ئەوەی بەرەکێتەوە ئەکاتە ئەجنەبی. واضحە تەنها هی ئەو کاتەی کە ئەچێتە سەر ئەو ئەو تۆزە قەیناکە ما عەدەوەهم بە ئەجنەبی حساب بکرێ. وەلەو نەدەڕە ئەگەر شتێکی نادر باشە لێی ئەوە بوو لێی دەرچوو ئەوین توشیڕە یان پیسایەکە بڵاو بوویەوە فوق العادەتی لە عادەتی خۆی تەجاوزی کرد باشە ولم يجاوز صفحته وحشفته بەڵام لە پشتەوە لە ئەملاولای سمتی باڵێن تەجاوزی نەکردبوو و لە سەری زەکەریشی تەجاوزی نەکردبوو جاز الحجر في الأظهر هێشتا هەر دروستە بەردەکە بەکاربێنە بەس لەوە زیاتر تەجاوزی کرد ئیتر دروست نییە بەرد بەکاربێنێ. ويجب ثلاث مسحات ولو بأطراف حجر واجبە لەسەری سێ جار بۆ هەر یەک شوێن لەو شوێنانە سێ جار ئەو بەردەی پیا بێنێ ولو بأطراف حجر با بەردەکە یەک بەردی هەیە بەڵام بەردەکەی سێ گۆشەیە بۆ نمونە هەر جارێک گۆشەیەکی بەکارهێنێ هەر ئەکاتەوە کوایە سێ جار کردبێتی. وإن لم فإن لم ينقي ئەگەر هاتوو پاک نەبوویەوە وجب الإنقاء واجبە مثلا پاک نەبوویەوە بە سێدانە واجبە بەڵام بە وتر واجبە بە پێنج بە حەوت ها ئەڵێ وجب الإنقاء وسن الإيتار سنەتە بە وترا بڕوا یعنی بە پێنج بە حەوت بە نۆ ئەوە بە تاک تاکا بڕواتە سەرەوە. وكل حجر لكل محله، هەموو بەردێک لەو بەردانە ئەبێت تەواوی شوێنەکەی پێ پاک کاتەوە. وقیل یوزعن لجانبیه والوسط، قیل گەڵێ نا ئاوا نییە ئیشەکە، یوزعن لجانبیه والوسط، بەردەکان ئەکرێن سێ دانەن، دوانیان بۆ ئەملاولای باشە، پیسەکە دانیشیان بۆ وەسەتەکەی، ئەفەرموێ بەوە پیس ئەو بەوە پاک ئەبێتەوە. واتە ئەمە دوو قسە، یەکێکیان ئەڵێ هەر بەردێک هەر جارێ بۆ هەر هەمووی بەکارێ هێنێ و فڕێ ئەدا، دووەم سێهەم. ئەمەیان قیلەکە ئەڵێ چی؟ ئەڵێ نە، بەردێک بۆ لایە، بەردەکەی تر بۆ لایە تر، بەردێکی تریش بۆ وەسەتی، بە هەرسێکیانەوە پاکە بێت. ويسن بيساره، سنتە کە ئینسان دەستی چەپی بەکار بێنێ لە کاتی ئەم پاککردنەوەیە. ولا استنجاء لدود وبعر بلا لوث في الأظهر، ئەگەر کرمێک لە ئینسان هاتە دەرەوە یان پیسایەکی وشک وەکو پشقل هاتە دەرەوە بلا لوث، هیچ تەڕێکی پێوە نەبوو، لە قەولی ئەزهەری مەزهەبی ئیمامی شافعیە ئەوە ئیستنجای نییە، لەبەرەوەی وشکە ئیستنجای نییە، خۆ پاکردنەوەی نییە بچێتە سەر ئاوەوە پێویستی پێی نییە، مەسەلەن یا ئەو بەکاربێنێ یا بەرد بەکاربێنێ پێویستی پێی نییە. بەڵام لە قەولی ظاهرە ئەڵێ نە، هەر ئەبێ بەکاری بێن. لەبەرچی ئەڵێ شتێکی ڕاستە نادیرە، بەڵام ئەرجەح و ئەسەح وایە کە با ئینسانیش هەستی پێنەکە هەر جۆرێک تەڕی هەیە، ئەو تەڕی ئەبێتە مایەی پیسی و واجبە لەسەری کە بڕوات و ئیستنجا بکە و خۆی پاک کات. ئەوە لە قەولی ظاهریانە و قەولی ئەزهەرەکەش ئەوەیە نایە. با بچینە سەر بابی دەستنوێژ، باب الوضوء. ئەفەرمێ فەڕ، طبعا لەم بابە برایان زۆر شت باس کراوە، علەمای کۆن زۆر شت، ئیمامی ترمذی زۆر شتی باس کردووە، یعنی ئینسان بگەڕێتەوە سەری زۆر ئاداب هەیە کە مەشهور نییە لای ئێمە. بنمونە مەسەلەن یەکێک لەو ئادابانەی کە لە مەزهەبی خۆمان لە عجالة المحتاج ئەوانە نەقڵیان کردووە لە ئیمامی ترمذی و غەیری ئەوەوە، بۆ نمونە کەسێک لەسەر ئاو تف بکاتە ناو میزیەوە یا تف بکاتە سەر پیسایی، یەکێک لەو هینانەی کە زۆر زۆر نەهی لێ کراوە ئەوەیە. ئەو عولەمان هەموو سەیرەکەی زۆر سێ قسەیان لەسەر کردووە، وتیانە بۆچی؟ هەندێ فەرموویان نای هۆکارێکە بۆ هۆکاری دان زەرد بوو، هەندێ فەرموویان نە، هۆکارێکە بۆ ئەوەی کە ئینسان نەخۆشەکانی دەمی توش بوو. خۆ تۆ مەسەلەن تفێکە فڕێ ئەدەیتە دەرەوە، بەس ئایا سڕ و حکمەتی ئەمە چییە؟ ئەمە بابەتێکی تەبابەتیە یان بابەتێکی ئادابیە؟ من نازانین، بەڵام شتی زۆر لەو بابەتانە باسە، بە تایبەتی لە نەخۆشیەکانە. یەکێک لەو شتانەی مەسەلەن نەهی لێکراوە ئینسان بە هیچ شێوازێ لەسەر ئاوە پاڵ باتەوە، مەسەلەن پاڵ با بە شتێکەوە، بۆ نمونە مەسەلەن کاتی سەر ئاوی ئیلا بێ لەسەر ئیعتیمادی لەسەر زاتی خۆی بێ، لەسەر هیچ شتێک نەبێ. طبعاً ئێستا ئەم جۆرە سەر ئاوە غەربیەکان هیچی ئیعتیمادی لەسەر زاتی خۆی نییە. ئەو ئەفەرمێ لە هینی خۆمانە ئەڵێ هەرچ کەسێک، ئیمامی ترمیزی ئەڵێ تەجروبە کراوە هەر کەسێک کە ئیعتیماد دەکاتە سەرەوە ئیلا بە مەبتونی ئەڕوا، بە نەخۆشی بەتن ئەڕوا، مردنەکەی بە نەخۆشی بەتن ئەبێ. باشە ئیتر ئەمە وەلحاڵ یەک کۆمەڵ ئاداب خۆزگە ئەتان خوێندەوە، زۆر دوور و درێژ ئەبێتەوە بابەتەکە، بەڵام زۆر ئاداب هەیە ئێمە هەر نەمان بیستووە، بەس لەو زەمەنانە زۆر ئیعتیباری پێکراوە، بە تایبەتی لەباری سەحەتە کە زۆر قسەیان لەسەر ئەو جۆری ئادابانە کردووە. مەسەلەن یەکێک تر لەو ئادابانە ئینسان مەسەلەن قەدەرەن وا ڕۆشتیتە ناو سەر ئاوەوە، هەستەکەی مەسەلەن بیرت کەوتەوە هینەکت پێ شتێکت پێ ناوی خوای تێ چی بکەی، یعنی تۆ تازە ئەفەرمێ یەکسەر دەستی ڕاستی ئەخاتە سەر ئەو شت. باشە قەدەری ئیمکان دەستی ڕاستی لەسەر ئەو شتە دانێ هەتاوەکو دەرەچێ. وەلحاڵ ئاوە کۆمەڵی ئادابی زۆر زۆر هەیە لەو بابەتە. اینجا یەکێک لەوانەی کە زۆر زۆر بە تەشەدود ئەویان کردووە ئەوەیە کە ئینسان زۆر بمێنێتەوە لەسەر ئەو. فەرموویانە کولی وەساویس و کولی طعناتی شەیطان و ئەوانە هەر هەموو لە ئینسانەکان لە زۆری مانەوە لەسەر ئەو لەوە دروست ئەبێ. اینجا فەرموویانە یەکێک لەو کەسانەی کە خوا ئیبتیلای ئەکا بەوەی کۆتایی عومری باشە لەسەر چاکە نەڕوا، یعنی خاتیمەکەی جوان نەبێ، بریتە لەوەی کە زۆر لەسەر ئاوە بمێنێتەوە. وەلحاڵ یعنی ئەوەندە شتیان باس کردووە عولەما، یعنی قسەیان لەسەر کردووە سەرت سوڕ ئەمێنێ. بۆیە خۆزگە ئەو شتانە بە تەفسیل خۆی ئەو زیاتر بۆچی بۆ عامەت نەشێ ئەو شتانە، بەڵام ئینسان بۆ خۆی بخوێنێتەوە لە ئادابەکانە بۆ قورسێ جێبەجێکە باشتر. کەم کەم کە زۆر بمێنێتەوە. ئەفەرمێ ئیمامی ترمیزی نەقڵێکی کردووە یەکێکە لە هاوەڵانەوە. نا تۆ عەرزێ ئاخر ئەوە هۆکارەکەی چیە زۆر ماوەتە بۆیە توی سترێسی بۆل بووە. ئەفەرمێکی لە ئەزرارەکانی ئەوەیە کە ئللا تووشی وەسواسی کە زۆر مایە، بۆیە ئەسڵ ئەوهایە. چونکە فەرمێ یعنی خراپترین موقع کە ئینسان تیا دانیشێ ئەو موقعە کە دوورە لە ڕەحمی خوا، دوورە لە ذکری خوا، دوورە لە ئەو. ئە ڕەحمەتی خۆیان لێبێ. ئیتر مهم ئەوە ئەوە بابەتێکی تۆ تەفسیل. با بچین سەر بابەتی وضوءەکەمان. ئەفەرمێ فرضه ستة فەرزەکانی دەستنوێژ چەندێکە؟ شەش دانن. نیەت و ڕەفعی حەدەثین ئەوەیە نیەت بێنێ کە بێدەستنوێژی لەسەر خۆی لا ئەبات. ئەو ئیستیباحەتی مفتقر إلى طهر یا شتێک کە پێویستی بە پاکی هەیە باشە حەڵاڵی ئەکا بۆ خۆی. ئەو ئەدائی فەرض الوضوء یان ئەوەتا فەرزی دەستنوێژ جێبەجێ ئەکا، یانی نیەتەکە لە نیەتەکە بڵێ فەرزی دەستنوێژ جێبەجێ ئەکەم یان نوێژ بۆ خۆم حەڵاڵ ئەکەم مەسەلەن یا بێ دەستنوێژی لەسەر خۆم لابم هەر دروستە، هەچ کامێک لەوانە بڵێ هەر قبوڵە و دروستە. وما دام حدثه كمستحاضة لە مەزهەبی خۆمانە لە ئیمامی نەوەوی هەموو کاتێک بەدەم سوننەتە لە هەموو شتەکانە. طبعا ئێمە لە مەسەلەی نیەتهێنان بە دەما طبعا ئەو ئیشکالی زۆر زۆر لەسەرە. ئێمە شتێکمان هەیە هەموو عولەما متفقن لەسەر هەر ئەبێ نیەت بە دەم بێ، ئەویش حەج و عومرەیە. لبیک اللهم حجة لبیک اللهم عمرة. ئەگەر بە دەم نێڵی قبوڵ نییە ئەو نیەت. واضحە ئەو ئەو نیەتەیە کە ئیلا ئەبێ بە دەم بوترێ. بۆ ئەسڵێک هەیە کە نیەت بە دەم بوترێ، بەڵام مەحەلی نیەت کوێ؟ دڵە. ئیمامی نەوەوی ئەفەرمێ هەر شتێک زانیت کە نیەتەکەت ئەهێنێتەوە، باشە ئەسڵ وەهایە کە ئینسان بەکاری بێنێ بۆی نیەتەکەی لە جێگەی خۆیا بێ. یەکێک لەوانەیە کە نیەتەکەت ئەهێنێتەوە شوێنی خۆی بریتیە لە با بڵێن وتنی بەدەم، هۆشت ئەخاتەوە هۆش. باشە بەڵام ئەگەر لە حاڵەتێکە کەسێک زمانی شتێکی و دڵی شتێکی تێ وتی ئەوی دڵەکەی مەسەن بۆ نووتی نیەتمە نوێژی نیوەڕۆ ئەکەم، نوێژەکە نوێژی عەسر بوو بەس دڵی ئەویست نوێژی عەسر بڵێ زمانی وتی طبعا دڵەکە حسابە، چونکە ئەسڵ محەلی نیەت دڵە. بۆیە ئەمانەی کە لە مەزهەبە بەتایبەتی لە منهاجە کە باسەکرێ هەموو ئەو نیەتانە نیەتی دەمی، هەمووی کە ئەفەرموێن نیەت بێنێ نیەتی ڕەفعی حەدەث و نیەتی ئەو ئەوان هەموویان دەمی. واضحە؟ با مەسەن دەقی مەزهەبی خۆشمە دەقی ئیمامی شافعی لەسەر نییە مەسەلەی نیەتهێنان بە دەم لە ڕاستیە، بەڵام متأخرین مەزهەب هەموویان جۆرێک لە ئیتفاقیان لەسەر ئەو مەسەلە هەیە لەبەر غەفڵەتی خەڵک. زۆر ناحەقیشیان نییە بەخوا. جاری وایە ئەو دۆستێکم و قسەی زۆر خۆش بوو، ئەو مامۆستا هینم کردووە، ئەو نوێژم کردووە، ئەو دەستم پێ کرد و ئەمانە، ئەو ئاوا دەستم گرتبوو، ئەی وتم ئەشهەدو ئەن لا ئیلاهە ئیلا اللە، ئەو پەنجەم ئاوا لێ کرد، ئینجا بیرم کەوتەوە. باشە یعنی نەک لە نیەتەکە، سێرەکەی لە فاتیحەکەشا تۆ غافڵ و ئەوە. بۆیە زۆر کات ئەو کەسەی کە ئەڵێ مەسەن من لە ماڵەوە بۆ ئەو نوێژێمەوە غەڵەتە ئەو، چونکە حەدیثەکە نەیفەرمووە ئینەمە النیات بالأعمال، ئەفەرموێ نەیفەرمووە ئینەمە الأعمال ئینەمە النیات بالأعمال، نیەتەکان بەکردەوە هەڵ ئەوە ناکرێن، ناپێورن، ئەعمالەکان بە نیەت ئەپێورن. کابوو نیەت ئەسڵترە نەکردەوە. تۆ بڵێ وەڵا لە ماڵەوە بۆ ئەو هاتمەوە ناکاتە نیەت. نیەت لە یەکەم شوێنی لە یەکەم فەرزی تۆیا دەست پێ ئەکا. یەکەم فەرزەکەش ئەوەیە کە ئینسان مەسەلەن لە یەکەم فەرزایە دەستنوێژی مەسەلەن لە دەستنوێژە دەم و چاو شۆردنە، دەم و چاو شۆردن مەحەلی نیەتەکەی ئەبێ لەو کاتە مەحەلی نیەتەکە ئەو نیەتەکەی وجودی هەبێ حضوری هەبێ، ئەوە زۆر گرنگ. ئاخر غەڵەتە، غەڵەتە. ئەزانی چۆن ئەگەر ئەو دڵە و حاضر نەبێ لە کاتی ئەڵڵاهو ئەکبەری تەحەڕومە تەواو نییە نوێژەکە، دروست نییە. ئەگەر هاتوو لە کاتی دەستنوێژەکە نەبێت دروست نییە، چونکە بۆ ئەو شتانەی کەوا ئیعفای لێ ناکرێ، مثلا لە نوێژە دوو شتت هەیە ئیعفای نییە هیچ، تەواو یەکسەر نوێژەکە بەتاڵە، ئەڵڵاهو ئەکبەری تەحەڕوم و نیەت. ئەوانی تر هەموو قەرەبووی هەیە، ڕکاتێ مەکە ئەتوانی بچی ڕکاتێ تر بکەیتەوە، ڕکوعێ بپەڕێنە ڕکاتێکێتەوە لە پێناوی نەجاتێ ئەبێ، بەس لەو دوان نەجات نابێ نوێژەکە سفرە بێتەوە. بۆیە ئینسان ئەبێ زۆر گرنگی بە نیەتەکە بدا. ئەخر ئەزانین چی ئەو بە ئێمە حەل ناکرێ، بەس ئێمە کێشەکە لە چییە؟ وڵاتی خۆمان بەڕاستی هەتا وەکو مەزهەب هەبوو هەمووان بە یەک ئاڕاستە ئەڕۆشتن گرفتمان نەبوو. ئێستا یعنی زۆر تەبیعی بە بەلاتەوە بەیانی کەسێک بێ بڵێ کاکە گیان نوێژی مەغریب لە سەفەرە دوو ڕکات کرد، قەولیشی لەسەر قەولەکەشی خراپ نییە بە قووت، بەیانی بێ ئاوات پێ بڵێ بیکەنە هەڵایەک و طبعا ئەو بوو پێشتر، ها بوو پێشتر و دەودە الحمدلله فیتنەکە کوژایەوە، احتیمالە سەر هەڵبات. چونکە فقه دەوڵەمەندە، وإن القرآن لحمال ذو وجوه، فەرمایشتی پێغەمبەر صلی الله علیه وسلم زۆر دەرگایەکی واسعە و عەقڵی ئینسانەکان عەینەن. بۆیە بابەتی فقه ئینسان هەتا بکرێ مەزهەبێک ڕێڕەوێ بگرێ بۆی تووشی فیتنە نەبین و تەشەیع وانە زاڵ نەبن بە سەرمانە. لە ڕاستی ئەوەش خاڵێکی گرنگە، چونکە لە کوێ مەزهەب لاواز بوو ئیتر وردە وردە شتەکانی تر یەنە ئاراوە سەرمان لێ تێکەدەن. ومن دام حدثه، ئەی ئەگەر کەسێک بەردەوام بێ دەست نوێژ بوو وەکو مستحاضە، یا ئەو کەسەی میزە چرکەی هەیە یا خوێنە چرکەی هەیە، فەرق ناکە. كفاه نیەت الاستباحة دون الرفع، ئەو ناتوانێت بڵێ بێ دەستنوێژی لەسەر خۆم لا ئەبەم، چونکە بێ دەستنوێژی لەسەر لا ناچێ، بڵێ ئەو شتە بۆ خۆم حەڵاڵەکەم، چونکە شەرع مەجالی دا ئەو شتە بۆ خۆی حەڵاڵ کات و هەر ئەوەندە. على الصحيح فيهما، باشە لە قەولی صحیح، باشە هەر ئەوەندەیە کە ئەڵێ چی؟ ئەڵێ نیەتمە با بڵێن ئەم شتە بۆ خۆم نوێژ بۆ خۆم حەڵاڵەکەم، ئیستیباحەی نوێژەکەم، نوێژەکە ئەکا، بەس ناتوانێ بڵێ وەڵا ڕەفعی حەدەث ئەکەم، ناتوانێ بڵێ مثلا با بڵێن ئەدای فەرزی دەستنوێژ ئەگرم، ئەسڵەن ئەم هەر لەو کاتێک کە دەستنوێژ ئەگرم جاری وای خوێن هەیە. خۆ ئەوە ئاسایە، دایکمان حەفسە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ دایکمان عایشە ئەگێڕێتەوە، جا تەبعەن یەکێک بوو لەو ئافرەتانی قەوامەتون صەوامە، زۆر زۆر نوێژی کردووە و زۆر زۆری بە ڕۆژوو بووە. ئەفەرمێ تەشتێکمان لە بەینی قاچیا دائەنا پڕە بوو لە خوێن، لامان ئەبرد دامانە پڕە بووە لە خوێنەوە، لە نوێژەکە وازی نەهێنا. باشە ئێ باشە ئەمە خۆ ئەم کەسە خوا مەجالی ئەدا نوێژکە، بەس بێ دەستنوێژی لە حەقیقەتە لەسەر لا چووە، لەسەر لا نەچووە. ئێمە لە بەیانەوە باسی ئەوە کەین، ئەڵێن لە پێش و پاش ئینسان هەر شتێ دەستنوێژ ئەشکێنێ، بەس ئەمە شەرع مەجالی بەم کەسە بە خصوصی داوە، بۆ ئەم کەسە ناتوانێت نیەت بێنێ بڵێ نیەتمە بێ دەستنوێژی لەسەر خۆم لا ئەبم، ئەڵێ نیەتمە نوێژ بۆ خۆم حەڵاڵەکەم مەسەلەن. بەو شێواز. ومن نوى تبردا مع نیة معتبرة جاز في الأصح، ئەگەر کەسێ لە پەنای دەستنوێژەکە، لە پەنای دەستنوێژەکە نیەتیشی هەبوو خۆشی فێنک کاتەوە، وتی کورە دەستنوێژێکیش ئەگرمەوە و خۆشم فێنک ئەکەمەوە و قەیناک، دروست باشە، معتاد جاز في الأصح أو ما يندب له وضوء. بەڵێ جاز في الصحيح. أو ما يندب له الوضوء كقراءة فلا في الأصح. بەڵام ئەو شتێک کە سنت بوو بۆی، باشە وتی کاکە دەستنوێژێک ئەگرمەوە بۆ نوێژ و باشە بۆ هینیش، بۆ قورئان خوێندنیش مثلا، واضحە ئەم دوانە بخاتە پەنایەک، ئەفەرمێ کە قراءة مثلا فلا في الأصح. نا خۆم فێنک ئەکەمەوە، باشە زائیدەن دەستنوێژێک ئەگرم بۆ قورئان خوێندن بەس، نا ئەمەیان ناچکە نیەتێکی معتەبەر نییە. نیەتی معتەبەرەکە چۆنە؟ طبعا ئەوە نەبووە دەستدان لە قورئان، واضحە تەنها بۆ خوێندنی قورئان وەکو ئاداب، چونکە خوێندن قراءەت جیاوازە، دەست لێدان، طبعا دەست لێدانەکە باسمان کرد، بەبێ دەستنوێژ نابێ. ئەم هات تەنها چی کرد؟ دەستنوێژی کرد لە پێناوی خوێندنی قورئانە کە قراءەتی مەسەل، باشە یان مەسەلەن مەرجنی قراءەتی قورئانیش بێ، قراءەتی ئەم کتێبە بێ، قراءەتی فەرمایشتی پێغەمبەر بێ صلی الله علیه وسلم، کە عولەما پێشتر لە هیچ مەجلسێکی حەدیثە بەبێ دەستنوێژدا نەنیشتوون. مەسەلەن هات دەستنوێژە نیەتەکەی نیەتێکی معتەبەر نەبوو، واتە نیەتێک نەبوو بۆ شتێک کە واجب بێ بۆی، دەستنوێژ واجب بێ بۆی، وا نەبوو، بۆ شتێکی تر بوو، یا ئادابێک بوو یا سونەنێک بوو ئەوانە. ئەفەرمێ فلا في الأصح، لە قەولی أصح دوو، لە قەولی صحیحە ئەویش هەر دروستە و کێشەیەکی نییە و ئیشکالی نییە. ويجب قرنها بأول الوجه، ئەمە زۆر گرنگە، لە کوێن ئەها محەلی نیەت، ماڵەوەیە یان کاتی دەستنوێژەکە؟ کاتی دەستنوێژەکەیە. چ کاتێکە لە کاتی دەستنوێژەکە؟ یەکەم فەرز، یەکەم فەرز ئایا دەست شۆردنەکەیە یا بسم اللهکەیە؟ تۆ بسم الله ئەکەی مەسەلەن، ئەوە اینجا دەست ئەشۆی، ئەمانە هەمووی سوننەتە. فەرزەکە لە کوێوە؟ فاغسلوا وجوهكم، لە دەموچاوە دەست پێ ئەکە، نیەتەکەش لێوە دەست پێ ئەکە، ئەو محەلی نیەتەکە لەوێیە. ئەفەرمێ قیلێ، باشە، وقیل یەکفی بسنة قبلها، قیلێک ئەڵێ بە یەک سوننەت لە پێش فەرزەکەوە هەر قەینەکە، نەک بە دوو سوننەت. ملاحظە مەکەن، بسنة قبلها، سوننەتی قبلها چییە؟ دەست شۆردنە، بسم اللهکە نییە، یعنی لە کاتی بسم اللهکە نابێ هێشتا نیەت بێنێ بۆ دەستنوێژەکە. لە کوێ نیەتەکە؟ یعنی بسنة قبلها لە دەست شۆردنەکە، دوای ئەو دەموچاوەکە دەست پێ ئەکە. اینجا دەموچاوەکە مەسەلەن پێش ئەو چی هەیە؟ مەضمەضە و ئیستنشاق و ها، ئەکرێ هەل لە یەکێک لە یەک سوننەت لە پێش ئەوە بیکە قەیناک، بەس بە بوو دوو سێ سوننەت دوورەکەوێتەوە نیەتەکە لە محەلەکەی خۆی دروست نابێت لە مەزهەبی خۆمانە. دیارە واضحە ئەوە چۆنە؟ طبعا. قیلێک ئاواڵێ، ئەگەر نە ئەسڵ ئەوها ئللا لە شوێنی خۆیە، چۆن ئەڵڵاهو ئەکبەری تەحەڕوک ئەلەم کاتە ئیش بە هەمان چەش. ويجب، واجب بقر، قر، أو تا، قرنها بأول الوجه. وله تفريقها في أعضائه في الأصح. لە مەسەلەی دەستنوێژە طبعا ئێمە یەکێک لەو عیبادەتانە چێژی لێ وەرناگرن، ڕواکەن دەستنوێژ پەلە پەلە ئەیگرن و ئەزانین ئەوە بە مەرجێ یەکێ لە عیبادەتەکان کە زۆر ئیخلاصی تێیە دەستنوێژ، چون کەس نازانێت تۆ کێ دەستنوێژ هەیە نیت. یعنی خۆ شۆردن بۆیە ئیمامی غەزالی قسەیەکی هەیە باسی ئەو فەرموودەیەکە الوضوء ئەمانەتون الغسل ئەمانەتون ئەڵێ یەکێک لەو شتانەی کە زۆر ئیخلاصی تیا دەریش ناکەوێ بۆیە ئەها ئەو کەسانەی کە غوسڵ و ئەوانەیان تەواوە لە مەنابری نورن لە ئاستی ئەنبیا ئەوان لە ڕۆژی قیامەتە دانێ چونکە زۆر ئیخلاصی تیا لەوە خاتی خوا کەسیش نازان یعنی ئەگەر بتەوێت دوعا بکەی بڵێ خوایە شتێکم کردووە لەبەر خاتی تۆ مەسەلەن ئەڵێی چی کە یەقینت هەبێ لەبەر خاتی ئەوە وەڵا بریتیە لە غوسل و لە وەزوو و لەوان باشە چونکە ئەمە هیچ مەجالاتی عیبادەتیشە هیچ کەسیش ئاگای لە تۆ نییە بەڵام ئەو مشکلەی ئێمە هەیە بەتاتی لە میلەتی کوردە ئەزان ئەم کێشەمان هەیە لەزەت لە ئەوان ناکەین بۆیە ئەم قسەیە بۆ ئیمامی نەوەوی ئەڵێ دروستە نیەتەکە بەش بەشکەی خوایە گیان نیەتم هەیە دەموچاوم ئەشۆم بۆ ئەم دەستنوێژەم، قۆڵم ئەشۆم بۆ ئەم دەستنوێژەم، مەسحی سەرەکەم بۆ ئەم دەستنوێژەم، قاچەکانم ئەشۆم بۆ ئەم دەستنوێژەم. بۆچی ئەمە؟ بۆچی؟ لەبەر ئەو لەزەت وەرگرتنە. لەزەت وەرگری بۆ لەم غەفڵەتە نەجاتمان بێت، چونکە بەڕاستی غەفڵەتێکی زۆر گەورەیە. تۆ دەستنوێژ بگری بە عیبادەتی نەزانی. جوانترین عیبادەت و موختەسترین عیبادەتیشە بێت لای خوا. خوا لە نوێژەکە جاری وایە زۆر زۆر باشترە، بەس لەزەتەکە ناکەی سبحان اللە. ئەجا ئەوە زۆر گرنگە بۆیە فەرمووی وله تفریقها علی اعضائه فی الاصح حتی لە هەندێک کتێبی خۆمانە لە کتێبی فقهیە بینیوە بە خزمەتی گەیشتوم ئەڵێ ئەتوانی دەستی ڕاست و چەپەکەش جیاکەیتەوە مەسەن تۆ دەستی ڕاستە ناشۆی خۆیان نیەت ئەم دەستی ڕاستم لەم دەستنوێژە ئەشۆم لەبەر خاتی تۆ باشە مەسەن یا ڕەفعی حەدەس لەسەر ئەمە لا ئەبەم یا ئیستیباحەی سەڵا بەم دەسەم ئەکەم بەم دەسەم ئەکەم لەزەتیان لێ بینیوە لە تەفریقی نیەتەکە. بۆیە ئەفەرموێ گەر کەسێ تەفریقی نیەتەکەشی کرد قەیناکە هەر دروستە فی اعضائه فی الاصح لە قولی اصح لە وجهی اصحی مەزهەبە. ئەو دوعاکان زۆر ئەوە نین صحیح نین بەڵام یەکین هەیە لەو ئیمامی نەوەوی خۆ ڕەدی ئەوەی کردوتەوە تەفریقی ئەو دوعانە ئەوانە هەموو باس کردو بە درێژی بەس تەجروبەیەکی زۆر گەورە هەیە لە دوعاکردن خودی دوعا لە ناو دەستنوێژە ینی خودی دوعا لە ناو دەستنوێژە زۆر خصوصیەتی تایبەتی خۆی هەیە بۆیە ئەو وینانە هەمووی مثلا اللهم مثلا طهر من ذنوب يدي مثلا یان ذنوب وجهي یان ئەوە مثلا سەیرەکەی هەمووی دوعا و استغفارە بەس خودی خۆی یەکێک لە تەجاریبی عولەما و دوعانە کە گیرابن دوعایە لە ئەسنای وضوءە سا لە کاتی دەستنوێژەکە دوعا ئەکات و ئەپاڕێتەوە کەس نازانێت و ئەلە قەترە ئاوانە یەنە خوارەوە هەر هەموو شاهیدی بۆ تۆ ئەدەن لە قیامەتە ئەم عەبدە خوایە گیان ئەم ئاوە ئەڵێ منی بەکارهێنا و ئاوە ئەڵێ منی بەکارهێنا لەبەر خاتی تۆ بۆیە مەسائلە یعنی ئەها ڕۆحیەت لەناو ئەو مشکلە زۆر گەورەیە بۆیە ئیحیا زۆر هینێکی مهمە کە باسی سڕی عیباداتەکە سڕی دوای دەستنوێژ چییە سڕی دوای نوێژ چییە یعنی تۆ خە تۆ ئەمەی ئەم نزیکی و قوڕبەیە لە خوا لە تۆ هەستی پێ ناکەی بڕواکەن حتا چوونە سەر ئاوێک کە ئینسان ئەیکا ئەزانی لەزەتی لێ ناکەین ئێمە تەسەور کە خەوتنمان هیچ ئەخەوی هەڵەسیتەوە کانەما بڕوا کە ئەگەر بەو ڕۆحیەتە دینداری و ئینسان بخەوێ بچێتە سەر ئاو نان نەخوا مەسەن دەستنوێژی ئەگرێ بەتایبەتی ئەوانیان ئەوانە عادەتن بە نیەتی ئەبێتە عیبادەت دەوەرە ئەمانە خۆیان عیبادەتن دەستنوێژ خۆی عیبادەتە دەوەرە تۆ ئاگات لێ نیە غافڵی تێ بە مەرجێ مەوقعێکی زۆر گەورەیە حەتا بۆ گیرابوونی دوعا. دووهەمین دانە لە فەرزەکان غسل وجهه ئەوەیە دەموچاوی بشوە دەموچاوی چۆن لە کوێوە دەست پێ ئەکا وهو من منابت رأسه غالبا مەنبەتی شەعر، قژ، لە سەرا کوێیە بە عادەتی مەسەلەن ئەم ناوە بۆ نموونە کە ئەڵێ غالیبەن لە ئەغڵەبی خەڵکە لەو چێ کەسی وا بێ تا سەر برۆی هەر هی ناتێ مەنابیتی شعری ڕەئس بێ نە غالیبەن لە ئینسانەکان ئەم ئاستەیە باشە دیاری کراوە دیارە ئەفەرمێ ئەلێوە دەست پێ ئەکات دەموچاو ئا ئاوا بەو شێوازە بیهێنە بە قوڵی هەتا ئێرە ومنتهی لحییه هەتا کۆتایی دوو لحیە کوێیە باشە چەناکە هەتا وەکو ئێرە ئێ وما بین اذنیه ئا بەو شێوازەش بێنەرەوە یعنی ئەوە زائیدێک بێنە پێش چاوی خۆت لێوە بۆ ئێرە لێرەوە بۆ ئێرە هەمووی ئەکاتە چی ئەکاتە دەموچاوی ئینسان فمنه موضع الغمم باشە ئەم بەشەی پێشەوە تەبان قژ کە دێت خۆی غەمامە بە معنای چی هەورەکەنەوە وەکو پەڵە هەور ئەوە ئەم سەرچاوەی ئینسان ئەگرێ ئەفەرمێ ئەو مەوضعەش لە ڕێک لێرەوە عەینەن بە چی حسابی ئەکەین بە دەموچاو حسابی ئەکەین وكذا التحذيف في الأصح وهروها تحذیفیش تحذیف لە مەزهەبی خۆمانە دیقەت بدەن ئێمە هەمیشە مەسەلەن هینمان هەیە با بڵێن لێرە کوردی ئێمە چی پێڵان کورە زڵف. زڵ قەنافیز قەنافیزمان هەیە پشتی قەنافیزەکەشمان هەیە باش ئاجا عەرزەکە ئایا دەموچاو لە بەردەم قەنافیزەوە دەچێت یا ئەم تۆزەی پشتەوەی تێچێت وتەمە ما بین الأذنين عینا ما بین الأذنين هەردووکیانی تایە اینجا ئەفەرمێ ما نزل عما بین طرف الأذن وزاوية الجبين باشە ئەم تۆسقاڵە ئەم ئەمە ینی مەبەستە ئەم ئەم وە ناسکانەی ئێرە ئەم مەسافەیە هەر ئەفەرمێ بە جەبین حساب ئەکرێ ئینجا لەن نەزعەتانی باشە وهما بيضتان ها بياضان من الناصية ئەگەر دیقەتی بدەن ئەم ئاستە هەموو ئینسانێک ها ئەم حاڵەتەی هەیە باشە تۆزێک لەم لەولاوە ئەچێتە سەر ئەم دوو حاڵەتە ئەفەرمێ ئەمە بە دەموچاو حساب ناکرێ مەنابیتەکە ڕێک ئاوا بێنە ئەو دوانەی لێ دەرەچێ ناکاتە دەموچاو ئەو دوانە واضحە چۆنە ئەوە ئێ قلت صح. نا نا ماخمان نیە بەسەر ئەو دەموچاوی پان بێ و پان نەبێ ئەبێ دەموچاوی پان بە دەستی پانە کە شا داینا مهم جوان جوان ئەبێ دەموچاوی تەڕکا پێی باشە صحح الجمهور ئیمام ئەفەرمێ أن موضع التحذيف من الرأس باشە تحذیفەکە ئەفەرمێ لەسەر حسابە ئەم دوانە لە هین حساب نی واضحە لە دەموچاو حساب پێشتر وتی وتی لە دەموچاو حسابەوە نییە ئەم مووە ناسکانەی ئێرە فەرمووی ئەویش هەر بە دەموچاو حساب ئەکرێت لە مەنابی تا بەس یەتە ناو سنووری دەموچاوە تۆ سێرکەن دەموچاو لە دوانا چۆتە سەرەوە ئەوانیش لە دوانا هاتوونەتە ناوەوە باشە ئێمە لەم دوانەی کە دەموچاو چۆتە سەرەوە وتمان بە دەموچاو حساب ناکرێت بەسەر حساب بکرێت ئەی چۆن ئەم دوانەی کە لەو هاتووە بە دەموچاو حساب بکەین ئمە ئیمامی نەوەوی ئەفەرمێ نەخێر ئەو دوانەش بە هین حساب ناکرێن بەسەر حساب بکرێت وازحە چۆنە ئەفەرمێ ئەو دوانە بەسەر حساب بکە ئەم دوانەش کە ڕۆشتون هەر بە چی حساب بکە بەسەر حساب بکە کەوابوو تۆ چی ئەەکەی بە دارمە دائیری دارمە دائیری بێنەش مەنابیتی شعرەکان بگرە هەر هەمویان باشە لە بینی گوێکانیش بۆ گوێکان بگرە ئەکاتە دەموچاوی ئینسان والله أعلم. ويجب غسل كل هدب وحاجب وعذار وشارب وخد ئەفەرمێ کاکە واجبە لەسەرت جوان جوان برژانگەکان لە کاتی دەستنوێژا ئینسان برژانگەکان بشوە و حاجب برۆکان و عذار زوڵف باشە چی بوو شتەکەم لەبیر چوو قەنافیز قەنافیزەکان باشە قەنافیزەکان زمانی ئەمڕۆ وە شاری بن سمێڵ جوان تەڕ بکە وە خەدین گوپی باشە وە عەنفەقەتین شەعڕەن و بەشەڕەن مەسەلەی عەنفەقە ئێرەیە ئەم ئەم موانەیە کە لەژێر لێوە هاتوونتە خوارەوە باشە نە نە کە ئەچە ئەنفەقە ئامێ ئەم مووەی ئەم تۆزەیە ئەم تۆزە مووە ئەڵێ بەشەڕەکەشی باشە مووەکەش هەردووکی واجبە لەسەری چی تەڕی بکە وقیل لا یجب باطن عنفقة کثیفة قیلێ وتوێتی باطنی ژێرەوەی ئەمە ئەگەر پڕ بوو قەی نەکە هین نەکا زۆر ژێرەوەی ئەوە بکە وازحە ئەوە وەختی خۆی هەندێک لە فێڕەقەکان ئەمەیان دائیمە تاشیوە لەبەرە پێیان واجب بوو ئەبێ ئەوێ تەڕ بێ باشە ئەمانیان چاک چاک تاشیوە بۆی جوان جوان تەڕ بێ باشە بەڵام لە ئەسڵا فەرمی ئەگەر خۆی خۆی پڕ بوو قەی ناکە ئەو قیلە ئەوە ئەفەرمێ قەی ناکە قەی ناکە باشە خۆی ئەسڵی مەزهەب لە مەسەلەی لحیە شتێکە لە مەسەلەی ئەوە شتێکی ترە لە مەسەلەی لحیە بەگشتی کەثەی کەثیفیەتی لحیە هەندی اعتبارات ئەگۆڕێ ئەگەنا ئەسڵ ئەوە دەموچاو وتمان ئەوەندەیە ئەی دەموچاوی لحیەی هەبوو واللحیە ئە ئین خەفەت ئەگەر تەنک بوو کە هود بین وەکو برژان حسابی بۆ کرێ بە جوان بشۆرێ وإلا ئەگەر وا نەبوو فلیغسل ظاهرها بەس دەرەوەی ئەشوە باشە ناوەی تەواو عەفوی لێ درا یعنی پێستەکە نا گیان ئەوە واجبە سێ جوان جوان بیش ئەخە دەمجوان ڕێک ئەوەیە ئەلێرە تا ئێرە باش ئەمە دیارە ئەم خەتە هیچ دیارە ئەلێرە تا ئێرە لەوێ تا ئەوێ ڕێک زائیدێک ئەوەند بەس ئاخر ئەو کەسێک کە ڕیشی هەیە ئەمەی کەم بوویەوە وانە ئێ باشە ژێر ئەمە چۆن ئەبێ ئیلا تەڕ تەڕ ببێ نا مادەم لحیەکە پڕە قەیناکە بەس زاهیرەکەی تەڕەکات و تەواو. زاهیرەکەی لە چەنێکە سەیری ئەم حاڵەتە بکەن لا يجب غسل خارج عن الوجه سەر ئێوە سەیر ڕیشی من کەن. خۆ دەموچاوم تا ئەوێ، ئەمەیان ڕیشە وانە، هەتا ئەویاس ئەوە واجبەکەیە. ئەمەی کە دەرچووە واجب نییە، هەر تەڕیش کرا ڕیشەکە، یعنی ڕیشەکەش کە بەشی سەرۆی تەڕەکرێ کوێ تا ئاستی وەجهەکە. دیارە ئەو قسەیە لە ئاستی وەجهەکە تەجاها خارجن عن وجهن کە تەجاوزی کرد کێشەی نییە. وفي قول لا يجب غسل خارج عن الوجه لقولك ئەوە لە مەزهەبی خۆمانە ئەوەی کە خارجە لە وەجه لە سنووری وەجه چووەتە دەرەوە قەینە عەفوی لێ دراوە. الثالث سێهەمین دانە غسل يديه مع مرفقيه ئەوەیە هەردوو دەستەکانی بشوە لەگەڵ هەردوو ئەنیشەکانیە. فإن قطع بعضه ئەگەر بەعضێک با بڵێن دەستی قرتا بوو باشە وجب ما بقي ئەو ما بقیەی کە ماوە هەر چەندێکە واجبە لەسەری ئەبێ ئەوە بشوات. ئەو من مرفقه یا ئەگەر دەستی بڕابوو ڕێک لە ئەنیشکیە چی بکە؟ فرأس عظم العضد باشە سەری ئێسقانی قۆڵی. طبعا ئەلێرە لێ بۆتەوە ئەو بەشەی کە قەرارە بشۆرێ واجبەکە تاکوێ هەموو لێ بۆتەوە سەری نەکە تۆزێک تەڕەکات و تەواو. ئەفەرمێ فرأس عظم العضد على المشهور مشهور مذهب أو فوقه یان لە سەروترەوە بڕابوو ندب باقي عضده خۆی لە ئەسڵا ئیتر لەسەری نەماوە، بەڵام سوننەت وایە ئەو تۆزەی کە لە قۆڵی ماوە وەلەو کەمێکیش بێ تەڕیک. وازحە چۆنە؟ یعنی ئەگەر یا لێرە بڕاوە یا لە ڕێک لە مەرفەقە یا لە سەروتر. ئەگەر لێرە بڕاوە مابەقیەکە ئەشوە، لە عەزودا بڕاوە سەر ئێسقانەکە ئەشوە، لە سەروتر بڕاوە چەندێک لە عەزودی لە قۆڵی ماوە ئەیشواتەوە. ئەفەرمێ الرابع مسمى مسح ها لبشرة رأسه ئەوەی پێی بوترێ مەسح، ناو لێ بنێ مەسح، باشە هەر چەندێک بێ، بەڵام بۆچی؟ بۆ پێستی سەری، بەشەڕەتی رأسه. ئەسڵ لە مەسحا قژە یا سەرەکە خۆیەتی. باشە خۆ لە قورئانەکە وامسحوا نەیفەرموو بشعر رؤوسكم، وتی برؤوسكم، ڕؤوس کاتە بەشەڕە ناکاتە شعرێک. واضحە لە ئەسڵە ئەسڵ. بۆیە ئەگەر دیقەتان دابێ فەرمێ مسمى مسح لبشرة رأسه أو شعر في حده، یان باشە پێستەکەنەوە قژەکانیش بکە قەیناکە لە حەدی، بەڵام بە مەرجێ ئەو قژە لە حەدی ڕەسا بێ. باشە ئەها نەهات مەسەلەن ئافرەتێک کە قژی درێژە، وەڵا تۆزێ ئەم بنە مەسحەکە ئەبێ نابێ، بێ ئێرە مەسحەکە. واضحە چۆنە؟ چونکە ناکاتە ڕەس. بۆیە ئەفەرمێ چی؟ ئەو شعر في حده، يعني في حد الرأس. ئەوە ملاحظەیەکی دقیقە لە فقه. یان پیاوێکە اعتیادی قژی درێژ، باشە ئەلێ باشە ئەلێرە تۆزێ قژی مەسە مەسح کا بڵێ وەڵا مەسحم کرد، ناکاتە مەسح، چونکە مەسحەکە خوای گەورە تەحدیدی کردوە بە ڕەسەوە، ئەبێ ئەو قژەش لە مستەوای ڕەسا بێ، ئینجا ئەکاتە مەسحی ڕەسی کردو واجبەکەی جێبەجێ کردو. مەسافەی سەر چەندێکە؟ بۆ نمونە، بۆ نمونە ئەلێرە قژی مەسحکە دروست نییە ئەو مەسحی. ئەها خۆی بالضبط ئەلەویا قژ بکە لە هەر کوێ دروستە. واضحە؟ نەک ڕێک لە مەنبەتەکە، قەیناکە لە مەنبەتەکەش دوور بێ، بەس مهم لە حدودی سەر تەجاوزی قژی هێناوەتەوە ئەلێرایەتی تۆپەڵی کردو ئاوای کرد قەینا. واضحە؟ بەس ئەگەر چوو ئەو خوارە ئەو بنەوە نابێ، چونکە ناکاتە مەسحی ڕەئس. هەدەفەکە ئەوەیە وەمسحوا برؤوسکم. نا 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 لە مەزهەبی خۆمانە سێ تاڵ لە تاڵەکان باشە تەڕ بکرێ ئیتر تەواو، باشە مەسح بکرێ کۆتایە، ئیتر ئەو سێ تاڵە لە هەر شوێنێکەوە بێ کێشەی نییە. ئەفەرمێ والأصح لە وجهی ئەصح لە مەزهەبی خۆمان جواز غسله، ئەگەر بێت غەسلیشی کە لەبری مەسحەکە چوو شۆردی، ئایا دروستە یان نا؟ ئەڵێ دروستە، چونکە خوای گەورە ئەمری کردووە بە چی؟ بە مەسح، ئەم زیاتر لە مەسحی کردووە کە شۆردنە. ئایا دروستە یا دروست نییە؟ قەولێک طبعا ئەڵێ دروست نییە صحیحەکە، بەڵام ئەصحەکە لە مەزهەبە ئەڵێ دروستە، چونکە بۆ غسل بە قووترە لە مەسح، قەیناکە دروست. ئینجا ووضع اليد بلا مد، خۆی مەسح چۆنە؟ مەسح یەمسح ها ماسحە، باشە ئەبێ جوڵەیەکی کردبێ، باشە کەسێک جوڵەی نەکرد ئاوای کرد، ئەفەرموو هەر دروستە قەینا. واضحە چۆنە؟ چونکە مەسح ئەبێ ئیلا ئەوە حرەکەیەکی هەبێ، ئەوە حرەکەی نەگێ، سە هەیە لای خۆمە ئەوەیەکەوتەوە دروستە قەیناکە لە شەرع مەجالی کراوەتەوە. ووضع اليد بلا مد بەبێ مەدکردن و درێژکردن. پێنجەم غسل رجليه مع كعبيه، ئەوەیە هەردوو قاچەکانی بشوە لەگەڵ هەردوو قولەپێیە. شەشەم، ترتیبه هکذا، ئەم تەرتیبەی کە لە شەریعەتا باس کراوە، یەکەم جار دەموچاو، نیەت و دەموچاو و ها دەس و مەسەلەن مەسح و ئینجا شۆردنی قاچ و ئەم تەرتیبە بەو شێوازە واجبە عەینەن، یەکێکە لە واجبەکان و فەرزەکان. ولو اغت ئێ ئەوە تەواو. ئینجا تەفریعێک هەیە لەژێر ئەمە، ولو اغتسل محدث، کەسێ بێ دەستنوێژ بوو چوو خۆی شۆری، فالاصح انه ان امکن تقدیر ترتیب. سەیرکەن ئەم بابەتە چۆنە لە مەزەبی خۆمانە ئەبم شێوازەیە ئەسلی مەزەب و دوای ڕێکە ئیمام نەوی باسەکەین. خۆی ئێمە وتومانە تەرتیب واجبە وانە تەرتیب فەرزە، یەکێک فەرزەکان شەشن، شەشەمینیان چێ تەرتیب، یان یەکەم جار دەموچاو و مەسەن ئینجا قۆڵ و ئینجا مەس و ئینجا قاچ. ئەی ئەگەر کەسێک چووە ناو حەوزێکەوە مەسەلەن خۆی شۆری، ئەم تەرتیبە چۆنە بە نیسبەت ئەمەوە؟ ئایا چۆن بێتە دی؟ واجبە بۆی بێتە دی؟ یاخە نایەتە دی؟ خۆ ئەم نەچوو یەکەم جار دەم و چاو بشۆ، جارێ گرم قاچی یەکەم جار ڕۆشتووە. ها ئەڵێ ئەگەر ئەه بە بیری خۆی مەسەلەن ناو حەوزەکە خۆی گرت تۆزە چووە ناو قوڵایی ئاوەکەوە، بایی ئەوەندەی ها دەم و چاو بشۆی قۆڵە شۆی ئەوە تەواو دروست، ئەڵێن قبوڵە بۆی حسابە کرد. و ئەسڵی مەزهەب ئاوهایە دیارە چۆنە مکثێک ئەکا ها وەستانێک ئەکا بایی ئەوەندە دروستە. ئەفەرمێ ئەها فالأصح أنه إن أمكن تقدير ترتيب بأن غطس ومكث صح وإلا فلا. قولي أصح ئاوایە باشە، بەڵام قولی صحیح قەی ناکە سە باسی ئەکەین. دیارە ئەوە چۆنە چووە ناو ئاوەکەوە خۆی غەرق کرد یەک تۆز وەستا، ئەها بایی ئەوەی تەرتیبەکە بە زیهنی بە سەریعی ڕێکاتەوە تەواو کێشەی. ئەگەر وای نەکرد باشە نەچووە ناو ئاوەکەوە مەسەلەن لەم یەغتەس خۆی نەکرد بە قوڵایی ئاوەکەوە مەسەلەن، ئەوان نەخێر دروست نییە ئەبێ ئیلا دەستنوێژ بگرێتەوە. قلت الأصح الصحة بلا مكث. ئەو نوێ فەرمی ئەصح وایە کاکە بمێنێتەوە لەناو ئاوەکە نەمێنێتەوە حەلەوە تەواو هەر بە حاڵ تەڕ بووی تر کۆتایی پێ هاتووە، مەرجی مکث نییە و مەرجی ئەم خەیاڵاتە نییە ئیلا تەرتیبەکە ڕێکاتەوە قەی ناکە عەفوی لێ دراوە. وسننه سوننەتەکانی دەستنوێژ. کاکە السواک عرضا سیواک بەکارهێنان، بەڵام ها سیواک نەک ئەبەم شێوازە، سیواک ئەبەم شێوازە عرضا. ئەسڵی سیواک لە مەزەبی خۆمانە و هەر لە بەعام لە ئادابە ئیسلامیەکان ئاوا نییە سیواک ئەبەو شێوازە. باشە ئەبەم کەیفیەتە. ئەفەرمێ ئەسەح سیواک چۆنە عرضا بكل خشن، هەر شتێ زبر بێ ئەکرێ سیواکی پێ بکرێ إلا إصبعه إلا پەنجەی نەبێ في الأصح، إلا أصح أقوال بە پەنجە ناکرێ. ويسن للصلاة وتغير الفم، لەکوێ زۆر سنەتە ئینسان بیکە، لەکوێ لە کاتی نوێژە، لە کاتێکا گۆڕانکاری لە بۆنی دەما دروست ئەبێ، ئیتر بەهۆی خەوەیە بەهۆی خواردنی شتێکی ئەوەیە ئەوە. ولا يكره إلا للصائم بعد الزوال، هی بە هیچ شێوازێک کەراهەتی نییە سیواک لە هەر کاتێکا ئەیکەی بیکە، ئیلا ئەو کەسەی ڕۆژووانە لە دوای چیەوە، لە دوای زەوال، لە دوای خۆر ئەچێتە ناوەڕاست، ئەتمە لە دوای نیوەڕۆ، ئەو کاتە کەراهەتی هەیە بۆی کە با بڵێن سیواکە. عولەما مەزهەبی خۆمان لەم مەسئلە ئیمام نەوەوی زۆر تەرجیحی ئەوە ئەدا کە لەو کاتە سیواک نەکرێ، بەڵام زۆر قسەی ترمان هەیە کە هەر لە مەزهەبی خۆمانە باسی ئەوەکە لە هەموو کاتەکانە سوننەت و ئیشکالێکی نییە. ئینجا ئەمە سیواککردن جارێ یەکەم جار سەرەتای دەستنوێژەکە لە فەرمایشتەکە ئەفەرمێ لە ئەمەرتهم بالسواک عند كل وضوء، عند كل وضوء یعنی پێش دەستنوێژ ئەگەر بڵێن یەکەمین سوننەتی دەستنوێژ چی ئەڵێن سیواک، باشە پێش بسم الله کەش. ئینجا دوای التسمیة أوله ئەوەیە أوله ئەوەیە کە بسم الله بکە لە ئەوەڵەوە، فإن ترك ئەگەر وازی لێ یان تەرکی کرد ففي أثنائه لە نیوەیە لە ناوەڕاستە بیری کەوتەوە بسم الله کار ئەکاتەوە هەر سوننەتەکەی بۆ دەستەبەر ئەبێ. وغسل كفيه هەردوو دەسەکانی جوان ئەشوا مەشەل لە سوننە. فإن لم يتيقن طهرهما ئەگەر یەقینی نەبوو لەوەی کە پاکن كره غمسهما کەراهەتیە کە بیکاتە ناو مثلا في الإناء بیکاتە ناو ئاوێکەوە باشە، ئیلا سوننە وهایە باش پێشتر بیان شوە ئینجا بیکە، بە تایبەتی ئەگەر یەقینی نەبوو پاکە، بەس ئەگەر یەقینی هەبوو پاکە یەکسەر بیکاتە ناو ئاوەکەش هیچ مشکلەیەکی نییە، بەس ئەگەر یەقینی نەبوو. ئەم قسەی ئیمام زۆر باشە، ئەوە بوو هەندێک لە عولەما پێیان واجبە، ئەڵێن پێش ئەوەی دەست بکەیتە ناو ئینا ئەوە بێ دەستت شۆردە بێ. بەڵام ئیمام ئەفەرمێ ئەگەر یەقینت هەبوو پاکە قەی ناکە بشکێتە ناو ئەوکە و دەستنوێژ دەست پێ بکەی کێشەی نییە. بەڵام ئەگەر یەقینت نەبوو، ئەگەر ئینائێک دانرابوو دەستی پیا مەکە، لە قەراخەوە تۆزێ ئاو بێنە لە قەراخەوە دەستکە بشۆ، ئینجا بۆ چونکە ئەبێتە مستعمل. کێشەکە لەوەیە. مەسەلەن. کەمێ ئاوت هەیە لە تشتێکە لە شتێکە، ئێ دەست پیسە کە پیاتا کرد و شۆرد بوو بە مستعمل. ئەی ئەگەر مەسەلەن دەستەکە پاک بوو پیاتا کرد ئایا ئەبێتە مستعمل؟ نابێتە مستعمل. بۆ؟ چونکە ئەم شۆردنەی دەستەی دەستنوێژ سوننەتە خۆ فەرز نییە، نابێتە مستعمل. پێشتر باسمان کردووە المستعمل فی فرض طهارة، فەرزی طهارەکە لێرەوە دەست پێ ئەکا دووەم جارە، باشە دووەم جار ئەو حاڵەتە ئەگەر نا کێشەیەکی بۆ دروست نابێت. كره غمسهما في الإناء قبل غسلهما کەڕاهەتی هەیە و ئەوانە وا باشە کە دەسەکانی بشوە بەتایبەتی ئەو فەرمایشتانەی کە باسی خەوەکە کە ئەگەر خەوت و هەستا ئەوانە. ئینجا مەزمەزە و ئیستنشاق، ئاو لە دەم وەردان، ئاو لە لوت وەردان. فالأظهر أن فصلهما أفضل، ئەزهەر ئاوهایە لە مەزهەبە لە قەولی ئیمامە کە ئەگەر بێت و بەجیا بیان کە ئەو باشترە، استنشاق بەجیا بکە و مەزمەزە بەجیا بکە. ثم الأصح، أي أصح لو وجه كان مذهبات شيء يمضمض بغرفة ثلاثة بيك لويت أو سيجر مزمزة أكا باشا كم يكي دم كم يدوم بيك جار هرسياني كردو بيك لويت الله يمضمض بغرفة ثلاثة ثم يستنشق بأخرى ثلاثة دوميشيانا باشا لويت أو عين سيجر استنشاقي في أكا ويبالغ فيهما غير الصائم مبالغش أكا أشبه غيري أو كسي كبر رجل مبالغة زور أيكا. قلت الأظهر إمام النووي أظهر بخوا أوانية بوشيواز أظهر شونا تفضيل الجمع بثلاث غرف يمضمض من كل ثم يستنشق. أفرمي واي أبين إمام النووي أفضل ترين أويا همو لوشي أو وزكي بكات الدمي مزمزي بكات وزكي اللوتي بي أوك أما يك دوام أوا سهمة أفرمي أفضل أنا واضحة أو إمام النووي شونا يعني هر لوشيك أو مزمزيك واستنشاقي أكا بس يا مشتكى آخر بس هر داني كان دواني بي أكا مزمزة شو استنشاقي شو بي أكا يعني أولي مزمزة كبجيا بكر استنشاق كبجيا للا إمام النووي أبو شوازية يعني سير لويش هل لويش كان بريك كات داي بو مزمزة بركيتري بو لوتي بو استنشاق. نا تو أرزك نا يكيان كات دومشت يكيان كات دومشت واضحة شلون يكيان بيج مشت تو سي جر مزمزة تكرر تو باشا بس بيج دانش سي استنشاق كرر تو بس إمام الله نا سيان هر داني كان بو دو جر بك بو دو شد بكار بينا توزة كيف كمزمزة توزة كيف كر استنشاق واضحة آخر ما أفضل ترينا أمي لمزل أظهريا أمي أفرمي قلت الأظهر تفضيل الجمع بثلاث غرف سي اللي بكار بينا يمضمض في كل ثم يستنشق لهم داني كان اللي يشكا هم مزمزك دواء استنشاق شي يعني يوكا ومضان يوكا إسراء والله أعلم. هو طبعا لو مسألة مشتتر من هي مزمزة واستنشاق واستنثار معنى استنثار استنثار زورتر لبيانان كإنسان لخوها الأصل سنة هالمجيني أو استنثار لكن السنة كان عينا كم باسكري باشا هالمجيني أو باشا هالمجيني أو كزور قرنقة بتايتي بيانان زو زور لو نخوشاني باشا بابلن لوت و قرق و ئەوان هەمووی بەوە نەجاتی ئەبێ ئینسان. بۆ ئیستینسارەکە سوننەتێکی زۆر گەورەی ئینسان بتوانێت بیکە بە تایبەتی بەیانیان لەوە چێ لە ئەوەڵەوە زۆر زەحمەت بێ ئینسان کە بەکاری هێنێ مەسەلەن لوتی ئازاریە کە ئەو ئەچێتە ناوە بەس دوای ڕایە لەگەڵیان ڕایە و زۆر سەحەتیشی تەندروست ئەبێ بە تایبەتی سەر ئێشە و ئەوانەی زۆر زۆر کەمە بێ ئەگەر کەسێ بەکاری بێنێ. بەبیرمە ئەو مامۆستا ئیرانە مامۆستا ئەبوبەکری وەجاخی هەموو جارێ دووشت ئەی فەقێکان ئەو دووشتە قەت لە یاد مەکە. یەک ئەو ئیستینسارە، دوو ئەو لە کاتی دەستنوێژە ئیلە پەنجە جوان جوان بخەن ناو دەمتانەوە پووک و ناو دەم و زمانەوەی هەموو پاکەنەوە. طبعا ئەو دوو ئەو دانتان دوای ناوەرێ ئەو پیرە بن دانتان هەرە بێ ئەوانە. یعنی طبعا ماسا ئەو بەکر شتی سەیری هەبوو، یعنی لە عومریە یەک جار ئەو پیاو نەبووە پاڵ باتەوە. طبعا قامیشی درێژی پێ بوو خوا ئەفریقا، ئێمە سی کەس بووین، قامیشەکە گەشتە لای هەر سیەک بە ئیسراحەتی خۆی، بەس پشت ئەوە لێ بکرێ لێی دابوو، ئەوێ بە پشتان ڕێک بێ، ئەوی با پیر بوون نەچەم، ئەوی نابێ بچن. لای خەڵکی مەنتیقەی کوێ پێ ئەڵێن قەڵادزێ و ئەو دەوروبەرەیە، وەجاخیە. وەفاتی کرد خوا عەفوی کە تا لە پیریا چوومە خزمەتی قورئانێکی دانا و قورئانی خوێن تەسبیح گەورەکەی وەکو جاران پێ و پشتیەوە ڕێ قورئانەکەی خوێن یعنی سبحان الله ئەو حاڵەتەی زۆر عەجایب بوو. یان یەکێک لەو شتانەی کە زۆر پێی حەساس بوو ئەو فەقێ پشتی ئەها ئەوە ئەکەی کتێب سەیر ئەکەی ئاوا ئەو ئەبێ ئاوا قنج ئەبێ مەلا ئەو کەشخە بێ جوان ئەوە بکەن ئەی پشتان نەچەمێ لە پیرە ناشرین ئەبن. یا یەکێک لەو شتانەی ئەو پەنجەدانە هەمیشە ئەوە بکەن ئەو ئیستینسارە زۆر ئامۆژگاری فەقێ ئەکرێ ئەو ئیستینسار زۆر زۆر بکەن ئەوی خەی خەوتان کەم ئەبێ مێشتان ساف ئەبێ ئەوان ئەوە لە هەموو لە کوتوبی هینا فقیە لە کۆن لە حەواشیوانە هەموو باس کراوە. ئینجا ئەفەرمێ وتثلیث الغسل والمسح سێ سێ سوننەتە سێ جار مەسەلەن دەم و چاو بشوا سێ جار قۆڵ بشوا سێ جار ها مەسحەکانی سێ جار سێ جار مەسحی سەر ئەکا سێ جار مەسحی مەسەلەن گوێ ئەکا سێ سێ ويأخذ الشاك باليقين ئەگەر گومانی بۆ دروست بوو نازانم ئەرێ دوو جار دەم و چاو شۆر سێ جار شۆرم یەقینەکە ئەکا دایمە کەمەکە حسابەکە دانەیە دوانی زیای ئەکا. ومسح كل رأسه ثم أذنيه لە سوننەتەکانە هەموو سەری مەسح کە باشە هەردوو گوێکانیشی بە باشی مەسح کە. ئەو لە مەزەبی خۆمانە هەموو سەر واجبە واجب نییە بەعزێک بەعض ڕەئس واجبە و بەعزەکەی تری هەمووی کولی ڕەئس ئەکاتە سوننەت. لە فەرموودەکەشا هاتووە ئەوەی ئیمامی عوثمان خۆشەویستمان صلی الله علیه وسلم بەو شێوازەی کردووە دەستی بردووە بۆ دواوە هێنایەتەوە بۆ پێش. ڕوایەتێکشمان هەیە ئاوا دەستی لە دواوە هێناوە دوای بردووەتەوە بۆ هەردووکی هاتووە بەو کاتە ئەو کاتە هەردوو دیوی قژ مەسح کرێ تەڕە پاک و خاوێنی ئینسانەکان. ئینجا لە بەنسبەت گوێشەوە ظاهری ماوە باطنی هما ئەم پەنجەیە بۆ ناوەوە ئەم پەنجەیەش بۆ پشتی گوێ بۆ شێوە ظاهر و باطنیان مەسح کرد کابوو کولی گوێ و کولی سەر هەردووکی لە سونەنی ئەو وارد. لە هی خۆمانە بە ئاوی تازە سوننەت وەها ئەتوان بەڵام لە قەولێکیشە هەر هاتووە ئەگەر هەتا مەسەلەن هەر ئاوی تازە بەکار نەهێنە نەبۆ لە بۆ مەسحی سەر نەبۆ هەر دروست بۆ هەردووکی هەر تەڕە دەسێنە بەسەرەوە گوێیە ئەو ئەکا بەڵام ئەسڵ ئاوهایە کە ئاوە تازەکە بەکاربێنە باشترە لە هین نییە بڵێ جائز نییە ئەزهەر ئەوهایە با بڵێن بزڵنان ئەزهەرە یا ئەسەح یەکیان ئەوهایە کە بە ئاوی تازە بێ با بڵێن بە قوتەکەیان ئەوی تریشیان دروست. ئەفەرمێ فإن عسر رفع العمامة ئەگەر نەیتوانی عەمامەکەی بەرز کاتەوە زەحمەت بوو باشە كمل المسح عليها مەسحەکە بەسەر ئەوە تەواوەکە باشە اعتیادی پێغەمبەر گیان صلی الله علیه وسلم ئەو شێوازەی کردووە. وتخليل اللحية الكثة باشە هینەکەی سنت وەهایە کە ڕیشی پڕ باشە دەستی بخاتە ناوە ئەوەی بکە ئەو ڕیشی تەنک باسمان کردو واجبە رێ بشوە وانە ئەی ڕیشەکە کە پڕ بوو تخليل اللحية الكثة سنت ئاوهایە. وتقديم اليمين لای ڕاست بخاتە پێش لای چەپەوە. وإطالة غرته وتحجيله غڕە و تەحجیل خۆشەویست صلی اللە علیە وسلم ئەفەرموێ لە قیامەتا من بە چی ئەتەن ناسمەوە؟ غڕە محجلینە چۆن ئەسپی قەشان نێوچەوانی سپیە مەسەلەن لە دوورەوە کە دەرەکەوێت تەبەن سپێتەکەی نێوچەوانی دەرەکەوێت خۆشەویست ئەفەرموێ بەوە ئەتان ناسمەوە. قاچەکانیشی تەحجیل کە سپی ئەبن خۆی ڕەشە بێ لە دوورەوە دەرەکەوێت ئەفەرموێ ئاوا ئەتان ناسمەوە. اینجا فەرموودەکە خۆی بۆ خۆی درێژەیەکی تیا و درێژە قسەی ئیمام ئەبو هوڕەیرەیە ئەفەرموێ من أراد أن يطيل غرته فليفعل کێ ئەوێ غوڕەکەی گەورەتر بێ لە قیامەتا باشە با زیاتر کە یعنی قۆڵ تا ئێرێ با تا ئێرە بشوە قاچ تا ئەوێ با تا بەرزتر بشوە باشە لە مەسەلەی دەم و چاوە باشە مەسەلەی ئێمە وتمان ئەو شوێنانەی کە هەن واجب نین بەڵام بە هەر تەڕیکە مەسەلەن باشترە غوڕەکەی گەورەتر ئەبێ لە ڕۆژی قیامەتا إن شاء الله. طبعا غەیری مەسەلەی غوڕەکەش لە جەهەنەمە ئەو کەسانێک کە ئەچنە جەهەنەمە عقوبە ئەدرێن و ئەوانە یەکێک لەو شتانەی کە ناسووتێ ئاگر نایسووتێنێ ئیمامی شێخی گەیلانی لە کتێبی عەقیدەکە باسەکە لە غونیەکە بەشی عەقیدەکەیە لەوێ ئەفەرمێ سبحان الله ئەو ئیماندانە کە لەبەر گوناه ئەچن ناو جەهەنەم شوێنی دەچنە شوێنی سوجدەیان ناسووتێ. ئەو شوێنانە شوێنی سوجدەیە مەسەن دەموچاوە قۆڵەکانە کە ئینسان دایئەنێ ئەژنۆکانیەتی قاچەکانیەتی ئەوانە ناسووت. ئەگەر حەرامی کردو خوا لەسەر ئاگر بە هیچ شێوازە ئەوانە ناسووت. اینجا چەنێ پێی کرا و ئیتاڵەت ئەویش هەر لە سوننە. والموالاة موالات یەک بە دوای یەکە هەر عەینەن لە سوننەتە و ئەوجەبەها القدیم و قەولی قەدیم مەزهەبی ئیمامی شافعی بە واجبی گێڕا و توێتی ئەبێ لە ئەوە. هین کات با بڵێن موالدەکە هەر ئەبێ بێ نابێ وشک بێتەوە بە دوای یەکە. وترک الاستعانة تەرکی سنت وهایە یەکێ نەیە ئاو بکا بە دەسیا و تەرتیبات پێویست ناکە. والنفض دەستی ئاو بتەکێنێ. والتنشيف وشکی کاتەوە لە قەولی ئەصحە. ويقول بعده لە دوای دەستنوێژەکە بڵێ أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم اجعلني من التوابين واجعلني من المتطهرين. ئەم دوعایە زۆر گەورەیە، شایەتمانێکی جوان ئەهێنێ. خوایە لە تەوبەکاران قبوڵم کە، خوایە لە متطهرین قبوڵم کە. سبحانك اللهم وبحمدك أشهد أن لا إله إلا أنت أستغفرك وأتوب إليك. أفرمي وحذفت دعاء الأعضاء إذ لا أصل له. دعاء أعضاء كان لبين كان حسن كذا كفر ما يشتكى أصل كنيا لا مزوي لا إمام النووي وموضوع سيري كردو. داواکەین لە ذاتی پاکی پەروەردگار ئەم کەلیمات و دەرسانەمان لێ قبوڵ کە. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە صفەتی بەرزە بە ئیسمی عەظەمت. ئەم کتێبە ئێمە لە خزمەتیا بووین، کەلیماتی پیاوێکی زۆر صادق و قبوڵ بوو لە لای تۆ. خوایە ئەم کەلیماتانەی نووسیوە لە مەزهەبێکی زۆر پاک و بێگەردە، ئێمەش بە نیەتێکی پاک و بێگەردەوە خوایە لەبەردەم ئەم کەلیماتانە وەستاین بۆی فقهمان لە دینەکەمانە هەبێت. دەی تو گەورەی خۆت فقهمان زیاد کە لە دینەکەمانە، علممان زیاد کە یا ئەکرەم الئەکرەمین. لە گوناهەکانمان خۆش بە پاکمان کەرەوە، لەو عەبدانە قبوڵمان کە یا ئیلاهی کە خۆت بۆ خۆت بۆ کاری خۆت بەکاریان نەهێنی یا رب العالمین. یا ربی خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە، هەرچی گوناهێ بە ئاشکرا کردومان عەفومان کە، هەرچی گوناهێ بە پەنهان کردومان عەفومان کە، هەرچی گوناهێ نەمانزانی کردمان عەفومان کە، هەرچی گوناهێ زانیمان و زیادەڕۆییمان کرد خوایە عەفومان کە، خوایە گوناهێ بە شەوا کردمان عەفومان کە، گوناهێ بە ڕۆژا کردمان عەفومان کە، گوناهێ خەتەرەی کرد بە دڵمانە عەفومان کە. ئیلاهی پەنا ئەگرین بە تۆ لە غەفڵەت، پەنا ئەگرین بە تۆ لە شەهوەت، پەنا ئەگرین بە تۆ لە شوبهات، پەنا ئەگرین بە تۆ لە تەکەبور، پەنا ئەگرین بە تۆ لە ڕیا، پەنا ئەگرین بە تۆ لە عوجب، پەنا ئەگرین بە تۆ لە ترسنۆکی، پەنا ئەگرین بە تۆ لە کوفر، پەنا ئەگرین بە تۆ لە فەقیری، پەنا ئەگرین بە تۆ لە نیفاق. یا ربی خوایە صافمان کەرەوە، پاکمان کەرەوە، پەیوەستمان کە بە خۆتەوە یا رب العالمین. ئیلاهی داوا لێ ئەکەین لە گوناهی مامۆستاکانمان خۆش بە، تو گەورەی خۆت ئەوانەی کە بیرمانن ئەوانەی کە بیرمان نین، خوایە لە گوناهی هەر هەمویان ببوورە. هەموو ئەوانەی لە ژیانمانە هاوکارمان بوون بە وشەیەک، بە کەلیمەیەک، بە مادەیەک، تو گەورەی خۆت خوایە لە گوناهی هەمویان ببوورە یا رب العالمین. یا ربی خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە، هەموو ئەوانەی کەلیمەیەکمان پێوتون لە هەموو ژیانمانە یا ئیلاهی لە گوناهی هەر هەمویان ببوورە یا رب العالمین. یا ئیلاهی داوا لێ ئەکەین صالح و پیاوچاک و عالم و عابد و دانا لەم میللەتەی ئێمە بڕە یا رب العالمین، تا ڕۆژی قیامەت نوری علم و دینداری و خواناسی تیا زیاد کە. خوایە لە دەستی کافرانمان پارێزە، زەلیلی بەدەست کافرانمان مەکە. یا ئیلاهی ئەم وەزع و حاڵەمان لێ تێک مەدە، دەر بە دەرمان مەکە. یا ئیلاهی داوا لێ ئەکەین بە گەورەی خۆت و بە ڕەحمەتی خۆت ئەم ئاگرێ ڕووی کردوتە عالەمی ئیسلامی، خوایە ئەم ئاگرە بکوژێنەرەوە یا رب العالمین. یا ربی خوایە هاوار بۆ لای تۆ ئەهێنین، مسلمانان تەواو زەلیل کراون، خوایە عزت بە مسلمانان ببەخشەرەوە یا رب العالمین. مسلمانانی غەزە سەرکەوتوو کە یا ئەکرەم الئەکرەمین. یا ربی خوایە دەستی یەهود و نەسارا بشکێنە، دەستی مەجوس بشکێنە یا رب العالمین. خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە صفەتی بەرز بە ئیسمی عەظەمت دەرگاکانی خێر بەسەر ئەم میللەت و ئوممەتا بکەرەوە یا رب العالمین. خوایە بۆ خاتی گەورەی خۆت قبوڵمان بدەرێ، خوایە قبوڵمان بدەرێ، خوایە قبوڵمان بدەرێ، خوایە لێمان ڕازی بە، خوایە لێمان ڕازی بە، خوایە لێمان ڕازی بە، خوایە لە گوناهی دایک و باوکمان ببوورە، لە گوناهی خزم و کەسوکارمان ببوورە، لە گوناهی خێزان و مناڵ و وەچە و هاوسەرمان تا ڕۆژی قیامەت ببوورە یا رب العالمین. یا ئیلاهی داوا لێ ئەکەین بە ڕەحمەتت، بە بەزەیت، بە کەڕەمت ئەم کاتانەی لە خزمەتی ئەم دەرسانە ئەبین خوایە لێمان قبوڵ کە. یا ربی خوایە ئەم مامۆستایانە ماندوو ئەبن تەشریف ئەهێنن، یا ئیلاهی ئەو مامۆستایانەی دەرسەکان ئەڵێنەوە ماندوو ئەبن، خوایە داوا لێ ئەکەین لە گوناهی هەمویان ببوورە یا رب العالمین. سەریان بەرز کە لەم دنیا و لەو دنیا یا ئەکرەم الئەکرەمین. یا ربی خوایە چۆن ئەلێرە ئاوا جەمت کردین، ئەوە لە بەهەشتا لە خزمەتی پێغەمبەر صلی الله علیه وسلم جەممان کە بە خزمەتی ئەم پیاوە گەورانەی خزمەتیان بەم دینە کردو، خوایە هەمومان جەم کە یا رب العالمین. آمين آمين والحمد لله رب العالمين وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش ئێوەش بوورێ، خوا لێمان قبوڵ کە یا ربی.